ئەمڕۆ پشکنینێکی نوێکە لە کوردستان تا ئێستا کاری پێنەکراوە وەکویان بڵێن شایع نییە و بڵاو نەبووتەوە. پشکنینی جەنەرالیرن ئیگزامینەیشنە بۆ ئەو نەخۆشانە یان بۆ ئەو کەسانەی کە گومانەکرێ بەرکەوتە بن یان توشبوو بوون و پێیان نەزانی بێ. ئەمیش بەوەرگرتنی سامپڵێکی لە یورنی نەخۆشەکە لە میزی نەخۆشەکە، ئایا بزانین پرۆتینی تێدایە یاننا؟ ئەگەر بوو ئەسەری پرۆتینمان بینی ئەوە ئەگەر بە ڕەچاوکردنی نەخۆشیەکانی زەخت و شەکرە و نەخۆشیەکانی گورچیلە لە ١٨٠ ئەتوانین ئەو پشکنینە یەکلا بکەینەوە کە ئەو نەخۆشە سییەکانی بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە تەأسیری لەسەر دانراوە. ئەم پشکنینە پشکنینێکی ئاسانە و بەردەستیشە، هەموو کەسەتوانێت بیکا، وەکو سیتی نییە بڵێن سەرگرتنی بوێت و ئەوانە. ئەم پشکنینە سامپلێک لە میزی نەخۆشەکە وەرەگیرێت و ڕەچاوی تێبینیە کرێ بزانین تێکشکاننی ئاربیسی خۆڕۆکە سوورەکانی خوێن هەیە لە میزەکەیە و لە گەڵیشە بوونی ئەلبۆمین، چونکە ئەم ڤایرۆسەکە خڕۆکە سوورەکان تێکەشکێنێ، ئەلبۆمینی ناو خڕۆکە سوورەکان ئەڕژێتە ناو میزەوە. ئەمە نیشانی ئەدا کە ئەم ڤایرۆسە لە سییەکانی ئەم نەخۆشەیە ئەسەری داناوە و توشی کێشە بۆ سییەکانی. لە دەقەیەکە کەمتریش جاریوە هەیە دەرەکەوێ، حتا ئەسەری ئەلبۆمین هەبوو ئێمە لەسەر نەخۆشەکان تاقیمان کردوێتەوە و مقارنەمان کردووە بە وێنەی سیتی سکان، زۆر ڕاست دەرچووە.